هاولاتیان و چاودێران و ڕۆژنامەنووسانی کەرکووک ڕەخنە لە حکومەتی تورکیا دەگرن کە مافەکانی مرۆڤ پێشێل دەکات و خۆپیشاندەران شەهید دەکات. داواش لە ڕێکخراوانی دەوڵەتیەکان دەکەن سنوورێک بۆ تورکیا دابنێن و ڕێگە نەدەن توندوتیژی بەرامبەر بە خۆپیشاندەران بەکاربهێنن و ڕێگری لە مافی ڕادەربڕین بکات. ئاماژە بەوەش دەکەن تورکیا خۆی بە وڵاتێکی دیموکرات نیشان دەدات، بەڵام بۆ سەرکوتکردنی خۆپیشاندەران هەموو شێوازێکی دڕندانە دەگرێتە بەر. دوازار جامی سبری هاولاتیانی کورد پر بو لعاستی به هلویستی زوروی ولاتان برامبر کوبانی. با او مبستش لزوروی ولاتانی جیهان کردان رجان سرشقامکان با پیشگیری کرنی کوبانی. بلام اویل ترکیه با دیکرا او هرشان روای حکومت و هز امنیکانی ترکیه بو بسر خوب شاندران و راگانی باری نعاسایی لولاتو قدغه کردنی هاتو چو لیدان و دزگیر کردنی خوب شاندران تنانت شهید کردنی 14 خوب شانداری کردی لیکوتو امش نیگرانی زوری بدوی خوی دهینا هاولاتیان و چلاکوانانی شهری کرکوکیش بتوندی ایدانی کردوکانی ترکیه دکن پرامبر با خوب شاندران و داوش دکن کمالگینی و دولتی بتوندی سزای ترکیه بداد آوکاری من همو دولتی گرتوکانا ایدانی ترکیه بکن ترکیهش و تا برامبر خوب شاندران به زور به ناروایی ولامی عنده داده و به تک و به قتل عامی ولامی عنده داده و براسی کاری چی زور باش نیا ادامه او کاری ترکیه اکین که در حق به خوبشندران ای که دعوکار این کمالی کمالگی نیو دولتی هلویستی هبی برامبر هم کارانی ترکیه که ای که هر ناروانی دولتی ترکیه بش بدر لا هێرشەکانی داعش نابینین بۆسەر کانتۆنی کۆبانێ و بۆسەر ڕۆژاوای کوردستان ئەوڕۆ ڕۆژی هەڵویست وەرگرتنە ئەوەی کە خۆی خاوەن ویژدان دەبینێت و ئەوەی کە خۆی بە کوردپەروەر دەزانێت دەبێت لەم ڕۆژەدا هەڵویست وەربگرێت لە باشووری کوردستاندا چاودێران و ڕۆژنامەنووسانیش ئەو هەڵوێستەی تورکیا بە ناڕەوە دەزانن کە بەرامبەر خۆپیشاندەران ئەنجامی ئەدات و ئاماژە بەوەش دەکەن تورکیا خۆی بە وڵاتێکی دیموکراتی نیشان دەدات بەڵام بۆ وەڵامدانەوەی خۆپیشاندەران هەموو شێوازێکی دڕندانە دەگرێتە بەر بۆ سەرکوتکردنی خۆپیشاندەران و دوور لە بەها مرۆڤایەتیەکان هاوڵاتی مەدەنی شەهید دەکات ڕێگرتن لە هەر خۆپیشاندانێک لە تورکیا بە شێوەیەکی هێمنانە بێ یاخود گەیاندنی یارمەتی و هاوکاری مرۆیی بێ بۆ کوردانی ڕۆژئاوا دەرەنجام نەتیجەکەی لە ڕووی سیاسیەوە تورکیا باجی گەورە دا نەک لەسەر ئاستی ناوخۆی تورکیا بەڵکو لەسەر ئاستی نێودەوڵەتی چونکە تورکیا ادعای دیموکراتیەت بوون و داوا کا بەشێ بێ لە ئیتحادی ئەوروپی لە ئێستاشا دەبێ هاوکات لەگەڵ خۆپیشاندانەکانی باکوورە حکومەتی هەرێم و سەرۆکایەتی هەرێم زۆرێک لە فشاری ئیقتصادی بخەنە سەر تورکیا بۆ ڕاگرتنی و یاخود بە زۆرێتر ڕاگرتنی ئەو هێرش و ناڕەوانەی کە لە ناو تورکیاوە دەکرێت سەر کۆبانی بۆ ئەوەی کە نەتوانن لە تورکیا هیچ جموجۆڵێکی سەربازی یاخود هیچ جموجۆڵێکی مەدەنی لە ناو شارەکانی باکووری کوردستان دەست پێ بکات ڕوبەڕووی خۆپیشاندەران ئەبنەوە و بۆ ئەوەی دۆخەکە لەژێر کۆنتڕۆڵی خۆیان دابێت بەم شێوازە ڕوبەڕووی هەموو جموجۆڵێکی نائاسایی ئەبنەوە لە باکووری کوردستانە تورکیا ئێستا ئیدعای بووە وەکو وڵاتێکی دیموکراسی دوورە لە هەموو پەیوانێکی دیموکراسی تەنانە دوورە لە پەیوانی ئەخلاقی و کلتوری بڵێن دیموکراسیشەوە لەگەڵ ئەوەی لە زۆربەی وڵاتانی دنیا خۆپیشاندان بۆ پشتیوانیکردن لە کۆبانی ئەنجامدرا بەڵام لە تورکیا حکومەتی ئەو وڵاتە بە شێوەیەکی زۆر دڕندانە کەوتەوێزەی خۆپیشاندەران لە پێناو سەرکوتکردنیان کە ئەمەش کاردانەوەی توندی بەدوای خۆی داهێنا لەو وڵاتە هاوکار مستەفا کەناڵی ئاسمانی